خاڵی چوارەم، بێ ئومێدی کێ دروستێکات؟ گەنجە جوانەکان، هاوڕێ دروستێکات. وریابن، هاوڕێیەک دێتە بن دەستەوە ئەڵێ بە قسەم کە مەخوێنە، ساڵی داهاتووە چین بۆ سناعە. بە قسەم کە مەخوێنە لە پۆلی نۆ، ساڵی داهاتووە چین بۆ تیجارە. بە حسابی خۆی، خۆ سناعە و تیجارە زۆر باشە بەس مەبەستم مەخوێنە ئەچینە خولێ کراوەتەوە خولی وەرزشی و بۆ خۆمان ئەچین بۆ ئەوێ. مەخوێنە ئەچینە پەیمانگایەکی ئەهلی پێنج ساڵە بە زۆر بۆ خۆمان لەوێ ئەخوێنین. لەبەرئەوە سەیرەکەی دەیان تەلەبەی وام هەیە ساڵانە بەمە بێ ئومێد کراوە دایک و باوکەکان ئاگاتان لەم جۆرە ڤایرۆسانە بێ جا هاوڕیک برادەر هاوڕیک تەلەبە کچ و کوڕەکەتە ئامۆزا و پورزای کچ و کوڕەکەتە هاوسێ و دراوسێتانە چۆتە بن کڵێشەی کچەکەتەوە کوڕەکەتەوە کچەکەت کوڕەکەت حەزی لە زانکۆ و پەیمانگا بوو حەزی لە طب و هەندەسە و قانون بوو سەرەکەی چۆتە ژێر کڵێشەیەوە لە پۆلی نۆی لە پۆلی نۆی ناوەندی سەرەکەی هەڵی خەڵەتانۆڵێ مەڕۆ پێنج مەحادێکی وەرزش هەیە پێنج ساڵە بۆ خۆمان بەڕێیەکەین کە ڕەنگە حەزی لە وەرزشیش نەبێت توانای وەرزشی نەبێت تاقەی وەرزشی نەبێت ئاخر ئەگەر یەکێک بچێتە بواری وەرزشەوە تاقەی هەبێت زۆر باشە ئەگەر یەکێک بچێتە بەشی هونەرە جوانەکانەوە کە خۆی تاقە و وزەی ڕاگەیاندنی هەبێت زۆر باشە ئەگەر کەسێک بۆ نمونە بچێتە بوارێکی ترەوە کە خۆی وزەیە بەس ئەم خۆی هیچ زەوق و شەوقێکی وەرزشی نییە لە ئیستەش تۆپێ نازانێ ئێستەش بۆ نمونە بالە و شەتڕەنج و نازانم چی نازانێ کەواتە ئەم بچێتە ئەو بوارەشەوە بە دڵنیاییەوە فەشەل دەێنێ کەواتە ئەوەش خاڵێکی تر کە زۆر گرنگ و موهیمە لە بیرتان نەچێ بۆیە لە یادتان نەچێت ئاگات لە خۆت بێت ئاگات لە خێزان و خانەوادە بێت ئاگات لە ڕاگەیاندن بێت ئاگات لە هاوڕێ و دراوسێ و برادەرەکانت بێت.